لاوێن لە نەمامگەکەیاندا لە پاڵ کارەکانی خوشک و براکانیدا سەرقاڵی ئامادەکردنی گوڵە لە ناو شووشەدا بە تێکەڵکردنی چەند پێکهاتەیەک و بە سوود وەرگرتن لە گوڵە زیندووەکان و شێ، گوڵەکان ئامادە دەکات بە جۆرێک پێویستیان بە ئاو نییە و ماوەیەکی زۆریش دەمێننەوە. سەرەتا شووشە و مواد و ئەو شتانەی بۆ ئامادە ئەکەین کە تێکەین و گوڵەکانیش ئەو گوڵانە هەڵبژێرین کە توانای ژیانیان هەیە لە ناو ئەم شووشەیە. قەوزەی تێکەین بۆ ئەوەی شێدار بێت، پیتمۆزی تێکەین، بەردی لیکای تێکەین لە بەرەوەی ئەویش دایم شێدارە بۆ گوڵەکە و لە کۆتایە کە تەواومان کرد گوڵەکە ئەم زەرفی سیلفۆنی پێ ئەیەین لەبەر ئەوەی ئەم زەرفە ژیانێکی تایبەتی بۆ دروست ئەکات وەکو چۆن ئەڵێی باران بارین و ئەمانە ئەمەش شێدار دەبێت دایم گوڵەکان بە شێداری ئەمێننەوە و پێویستیان بە ئاوی کەمە بێت. دوای ئامادەکردنی گوڵەکان لەناو نەمامگەکەدا دایاندەنێت و دەیانفرۆشێت، ئەڵێت ئەم گوڵانە بۆ ئەو ماڵانەن کە ڕووبەری سەوزایی و شوێنی گوڵیان نییە و دەتوانرێت لە ژوورەوە وەک جوانکاری دابنرێن. لێرە کە گوڵەکەمان داناوە ئەو کەسەی کە ئەیبات و ئەیکڕێت پێی ئەڵێن و ڕێنمایی پێ ئەیین کە چۆن ئاوی گوڵەکە با و لە چ شوێنێکا داینێت لەبەرئەوەی گوڵەکە لەناو نەچێ و خراپ نەبێت. ئەمە زیاتر ئەو کەسانە حەزیان لێیە کە ماڵیان خۆری نییە یان ڕووناکی زۆری نییە، چونکە ئەم گوڵە ڕووناکی گڵۆپیشی هەبێ کێشەی نییە و ئاودانی کەمیشی ئەوێت، لەبەرئەوەی خۆی ژیانێکی تایبەتی بۆ خۆی دروست کردووە بە بۆنەی ئەوەی کە سەرەکەیمان قەپات کردووە. نەمامگەکەیان گەورەیە و دوای تەواوکردنی کارەکانی، بەهۆی وەرگرتنی شارەزاییەوە لەسەر دارەکان، هاوکاری خوشک و براکانی دەکات. ئەو هەرچەندە خوێنکارە، بەڵام شارەزای ژیانی ڕووەکەکانیشە. بەدەر لەوەی کە من لێرە ئیشی شووشەکان ئەکەم، هاوکاری خێزانەکەم و خوشک و براکەم و باوکم و دایکم، وەکو پێم وتن ئێمە بە خێزانی خەریکی ئەم ئیشەین. لێرە دار و درەخت و یعنی نەمامگەیش زۆرمان هەیە، زانیاری زۆریشمان هەیە تەبعەن لەسەر گوڵەکان. دارەکان وەکو ئینسان پێویستیان بە خزمەت و کۆمەڵە شتەیە، ئەبێ ڕۆژانە ئاویان بدەین، سێریان بکەین بزانین کێشەی نەخۆشی کەڕوو ئەمانەیان نییە. بەهۆی حەز و خولیاکانی هاوڵاتیان بۆ گوڵ و سەوزایی، ئێستا گوڵەکانیش لە وڵاتانەوە هاوردە دەکرێن، لەلایەن نەمامگەکانەوە لە ژینگەی کوردستان تاقی دەکرێنەوە و بە شێوازی جیاجیا دەیانفرۆشن. فەرحان هەورامانی، دەنگی ئەمەریکا، هەڵەبجە.